ورایتی پربونی نزدیکی چوار مانگ بسر انجام دانی حال بجات نا پرلمانی که هرمی کردستان سوند خواردنی یا سوند خواردنی یاسای پرلمان تاران بلام تاستا نسر کردائیتی پرلمان دست نیشان کرا و نکابینی اشتمی حکومتی هرم پکن را لای خوشیانو بم بس کیف شخص نسر لانه سیاسی کان بسو دو پرلمان تار لکنگری کی روشنامانی دا حلوی سی خویان لو بریوا خسترو بەم بەستی ڕوونکردنەوەی هەڵوێستی پەرلەمانتاران لە بابەت دواکەوتنی پێکهێنانی کابینەی هەشتەمی حکومەتی هەرێمی کوردستان و فشارخستنە سەر لایەنە سیاسیەکان 22 ئەندام پەرلەمان لە کۆبوونەوەیەکدا لە هۆڵی میدیا لە پەرلەمانی کوردستان ئەو پرسەیان خستە بەر باس لە کۆبوونەوەکەدا پەرلەمانتاران گەیشتن بە ڕێککەوتنێکی سێخاڵی و دوابەدوای کۆبوونەوەکەش لە کۆنگرێکی ڕۆژنامەوانیدا دەرەنجامی کۆبوونەوەکەیان خستە ڕوو یەکەم خاڵیان بریتیە لەوەی کە پێویستە فشارەکان بەردەوام بێت بۆ سەر حیزب و لایەنە سیاسیەکان بۆ پەلەکردن لە دانوستانەکانیان بۆ پێکهێنانی دەستەی سەرۆکایەتی پەرلەمان و حکوومەتی هەرێمی کوردستان بۆ ئەم فشارانە ئەبێ بەردەوام بێ دووهەمیان ئێمە لەم کۆنگرە ڕۆژنامەنووسیەیە ناڕەزایی خۆمان دەرەبڕین بەرامبەر بەم دۆخەی کە لە هەرێمی کوردستاندا هەیە و ئەوە ڕائەگەینین کە پەرلەمانتاران بە هیچ شێوەیەک بەربەست نین لەم بارودۆخەیە و ئەوەی کە لەسەر شانیانە ئەنجامیان داوە و ئەنجامی دەدەن سێهەم خاڵیان بریتی بوو لەوەی کە ئێمە سەردانی لیژنەی دانوستانەکان بکەین بۆ ئەوەی کە لە نزیکەوە لێیان تێبگەین کە ڕێگرەکان چین و ئەو ڕێگرانە ڕاگەینین بۆ ڕایگشتی و ئەم سەردانانە لەسەر ئاستی سەرۆک فراکسیۆنەکان و لەسەر ئاستی فراکسیۆنەکان بێ لە بەرامبەر دواکەوتن و دیارینەکردنی دەستەی سەرۆکایەتی پەرلەمان و پێکهێنانی کابینەی هەشتەمی حکوومەتی هەرێمی کوردستان و دۆخی سیاسی و کۆمەڵایەتی ئێستای هەرێمی کوردستان ئەندامانی پەرلەمان بەم جۆرە هەڵوێستی خۆیان بەیان کرد معقول نییە تۆ لەسەر یەک کەس تەرچیز کەیت و بڵێی بەس خەتای ئەوە ئەگەر خەتا هەبێ هی هەمومان یەک دانەبێنیتە دەرەوە بۆ مزایەداتی سیاسی منێکێتی نیم من فارتیم بەڵام یەک حیزبی سیاسی بێنیتە دەرەوە بەس لەبەر مزایەداتی سیاسی یا لەبەر هەر هۆیە بێ بڵێی خەتای ئەوە حیزبەیە اما به هیچ جوره راز نیه لبری اما به یک و خریش مفاوضه کرد هر چند زعیم کرد اما رکوت نامه استراتژی من لگل پارتی دموکراتی کردستان هست مادام اما بچدارین و پشکمان برکه لو نهامتی و وضع سلبیانه که به هوی رکوت نامه استراتژی و بر معنا که ما فی خو معنا که استعلا دو خیکان کشماری کرسی کار من کمتره لوی که پیشتر هم من بود پارتی دموکراتی کردستانش ابد تنازل ل پست کانی خوب کار میبخشه تیکتی لسر اساسی او رکوت نامه سیاسی که پیشتر هم بود ما و چوار مانگ اندامانی خولی چوارمی پارلمانی کرد کوردستان سوێندی یاساییان خواردووە بەڵام تا ئێستا دەستەی سەرۆکایەتی و سەرۆکی پەرلەمان دیاری نەکراوە و هیچ پرۆژە قانونێکیش پەسەند نەکراوە ئەمەش دۆخێکی نەخوازراوی لە هەرێمی کوردستاندا هێناوەتەکایەوە پاراوهاب کەناڵی ئاسمانی کەرکووک هەولێر